ئەم نەکۆڵەنە ئەی وڵاتەم تەڤلکارن بەندێ فەرمانە تەنە ڕەنجبەرێ لاوانێ تەنە لێنە ئەبد و کۆڵەنە ئەم هەمی یەکدەست برانە ئێدی کورد ناوێ ستەم سەربلند ئەم دێ بژین تەڤ شاه و گاڤان دەم بدەم گەر نەژین ئەم تەڤ وەکی هەڤ سەرخوەناژی ئەڤ وەڵات ڕەنگێ کەڤ نارە مە ناوێ مە divê ژین و فەلات ما نزانی ئەم چما هەردەم بە هاوار و ئەمان تازی و برچی دنالن تم دخوازن کنج و نان چۆل و دەشت و وڵات و شاغێن تە هەمی مشتن ji زێر دژمنان ئەو تەڤ رەواندن مانە ئەم بێ خێر و بێر وا شیار بوونە کورێن تە تم li karin وەک بلنگ çarkenarên te dibazin wek cegerxwîn qîr û deng